سلاو هاوڕێیان ئەم کاتتان باش هەروەک خۆتان ئەزانن پێشتر لە میدیاکانە کە ئەو کێشانەی کەتی تەندروستی هەڵەبجا گەیان زماندووە بە دوای ئەوەی کە تووشی هەڕەشەی کوشتن و فڕاندن و خنکاندن کراینەوانێت بەڵام سواز بۆ خوای گەورەکە من گەڕاومەتەوە بۆ شاری سلێمانی و لە ئێستای ئەتوانین بڵێن ژیانمان تۆزێک سەلامەتە من ئەوەی کە حەزم کرد لەم کۆنگرەیە و ئەم پەیامە بگەێنم بە سەرۆکی حکومەت و جێگرەکەی و هەموو ئەنجومەنی وەزیران و پەرلەمانی کوردستان من وەکو پزیشکێک ئەو پەیامەی کە گەیاندم چ لە داواکاری گشتی لە دەستەی دەستپاکی لە چاودێری دارایی چ لە دەستەی مافی مرۆڤ چ لە UN چ لە هەموو ئەو وەزارەتی داد ئەو پەیامەی کە من گەیاندم پەیامی خەڵکی هەڵەبجە بووە بە هەموو دەنگ و ڕەنگ و بیر و ئایدۆلۆژیایەکەوانێ نەکێشەی حیزبیم هەبووە و نەکێشەی شەخسیم هەبووە لە کاتێکا کە من چوومەتە هەولێر لەبەر ئەوەی من پایتەختەکەم هەولێرە دام و دەستگا و حکومیەکان و قونسوڵخانەکان و UN و هەموو ئەو دام و دەستگا فەرمیانی کە پێویست بۆ من سەردانی بکەم لە پارێزگای هەولێرە و من هیچ کاتێک شاری خۆم چۆڵ ناکەم بۆ کەسانێک کە لەسەر حسابی هەڵەبجەییەکان خۆیان پێگەیاندووە من ئەمەوێ لێرە و هەڵەبجەییەکان پەیامی خۆیان بگێنن بە هەموو دنیا و من لێرە و قسەی خۆم ڕائەگرم بە هەڵەبجەییەکان پەیامی ناخی خۆیان بڵێن سەرەتا سوپاسی دکتۆرە باخانەکەین بۆ پەیامەکەی کە گەیاندی دکتۆرێکی ڕازگۆ دکتۆرێکی لێهاتوو دکتۆرێکی ماندوو نەناسانە بۆ نەخۆشەکانی ئەتوانم بڵم دایکی نەخۆش و دایکی هەژارانیش بوو چونکە بە هاوکاری زۆر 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 نەخۆشەکان هەڵساوە سەر لەبەری قسەکانیشی لە سەدا بسپێنجیشی ڕاست بێت بۆ وا ئەکرێ بۆ وای لێکرێ بۆ ئەو گەندەڵێ لە هەڵەبجە ئەبێ بکرێ هەڵەبجە لە ئاستێکی بەرزایە ئێمە نامانوێت دکتۆرە باخان بفرێندرێ وەزعیلەتێ بگرێ لەسەر ئەو ڕاستیانەی کە لەسەری ڕۆیەوە ئێمە بگرێ بەسنگێکی فراوان و پێشوازی لەکەین ئێمە ئەمانەوێ دکتۆرە باخان هەڵسێ بە خزمەتی دووبارە داوا لە هەموو جونگەکانی حکوومەتەکەین بێ بەدەم داواکارەکانی دکتۆرە باخانەوە لانی کەم هەر حەج نەبێ با لەسەر دەوامکردنەکەی لەسەر خزمەتکردنەکەی بەردەوام بێمە قسەی من یەک قسەی هەموو خەڵکی هەڵەبجەیە داوای دکتۆرە باخانەکەن ئێمە پێ ئەگەر بەدەست ئێمە بێ دکتۆرە باخانەکەین لۆگۆیەک بۆ نەخۆشان بۆ نەخۆشان بۆ داکی هەژاران جا پێمان باشتریشە یەڵا داوا لە حکوومەتەکەین لایەنی هەموو پەیوەندیدار دیبەیتێکی زیاتر لە ناو خەڵک بکەن دکتۆرە باخانیش و دکتۆر ئازاد دابنێن ئێمە دیفاع لە و ڕاستیانەیەکەن کە دکتۆرە باخان ئەیڵێ هەرچەند ئالەم کاتیا پێمان ناخۆش ئەو ئاساتەیان هێنا بەسەر دکتۆرە باخانە بەڵام ڕاستێتی دووبارە هەر سەر ئەکەوێ دەستخۆشی لە دکتۆرە باخانەکەین پێمان باش نییە جاری کە دکتۆرە باخان ئاوا بخرێتە ژێر ڕکێفی ناڕەحەتی ئاوای لێ بەسەر بهێندێ یەکێک لەو هۆکارانی ئێمە چەند ساڵە لەم هەڵەبجەیە هاوارەکەین خراپی کەتی تەندروستییە وە خراپی کەتی تەندروستییە لە هەڵەبجە وای کردووە زۆربەی زۆری ماڵەکانی ئێسا لە هەر کەسێک هەواڵە پرسی ماڵی بارەکە لە هەڵەبجە کابرا چی بکات لەم شارەیە دانیشتێک کە تەندروستی خراپە ئەم کرد خراپە ئەو کرد خراپە بەڕاستی لەم شارەیە وێران بووە بەدەستی کۆمەڵێ خەڵکەوە بەدەستی حیزبەوە ئەبێ خەڵکی هەڵەبجەش ڕێز لەو دکتۆرە بەڕێزە بگرن ڕێز لەو میوانە بگرن هاتووە لێرە خزمەتەکە کاکە جوێ لێ بگرن دادگا داواکاری گشتی ئەم چەندێ تەلەبیاتی هەیە چەندێ داواکاری ئسکاڵا هەیە ئێلاینی کەم خۆ لە ساب هەفتای لە ساب پەنجای داوای مافی نەخۆشی هەڵەبجەیەکە ئێ دادگا وەرنە پێشوە کاکە محافظ قایم خان داواکاری گشتی وەرنە پێشوە گوێ لێ بگرن کاکە یعنی ناکرێ بەڕاستی یعنی لەم هەموو کوردستانە بەس لە هەڵەبجە کەتی تەندروستی هەیە کەتی تەندروستی سلێمانی داونێ ئێرە فراواندرە بۆ بەشاکیری تیانی هەر تێژیا بێت بۆ یعنی ناکرێ من لە هەموو میدیاکان و هەموو ڕۆژە باس دەکرێ کەتی تەندروستی هەڵەبجە بە مشکیلانەیە ئەم گرفتەیە بە حەقەتی شەیەتی ئەگەر نەیبێتی ئەم هەموو دەنگ و سەدایە چییە لە کەناڵەکان لە میدیاکانەوە باس دەکرێت هیوادارم خەڵکی هەڵەبجە ئەونە ئەڵە بێوەفا نەبن بەرابەر بەم دکتۆرە زۆر سوپاس ئێمە پێویستە وەکو خەڵکی هەڵەبجە ڕوونکردنەوەیەک بین کە ئەم کێشەیە کێشەی شخصی نییە و هەروەها ئەم کێشە کێشەی نەخۆشی هەڵەبجەیە یعنی پێش بە دکتۆر باخان دکتۆری تر یعنی ئێمە سار ساڵی پار 43 دکتۆری بەڕێز مێکمان زیاتر مانیان کرد لە دەوام بۆ ئەوەی چاکسازی لە کەتی تەندروستی هەڵەبجا بکرێت بەڵام بەداخەوە گوێیان لێ نەگیرە گوێیان لێ نەگیرا ئەو دکتۆرە بەڕێزانە ئێستا ئێمە پەیوەندیمان بەوانی شاکردو ئەڵێن هەمان مەناعەتی ئەو کێشە و گرفتانە بەردەوامن ئێستا زیاتریان کردو کەمتریان نەکردووە هۆکاری ئەوەش کە ئێمە ئێستا ینی کەوتوینەتە کەنار و کەم قسە ئەەکەین ئەوە
کهنه دکتر بپلوپوس جیراو بپلوپوس جیراو استا بيدنن بلهم زوربي دکتورکان به مان هلوستانه الان جیرو گرفتکان زور زور زیات بو پیوست اما همو خلقي هلبجه پشتيواني کین بو اکتی تندرستی ام شاره سیخي بو گرهته چونکه اسا لم بي متمانه چی گوره يعني خلق اسا سري اشي بگري يعني سیخي بو ني برات نه خوش خاني هلبجه ابي براب سليماني مناله کشته کی بي ليرن دایناني او اباب سليماني پیوست اما همو خلقي هلبجه اما شون راستي بكين راسي له چي بو پشتيواني او بكين اگر دکتر آزاد بالای سیستمی تندرستی اما ویرانه، ها سر بری زود سیستمی تندرستی که یستی بچاق سازیه، اما دوا اکنون سیستمی تندرستی چاق بکری، کسی دلصوص نشون نشون کان آدان ریت، لبروی کرتی تندرستی لام شهر براسی گشت و آخر خلق هیس متمنی چی پینما و دوا اکنون همولا یعنی پیوندی داره کان لام شهر بیم بدم هوا رو نالی نخوشیم شهر او. پیامی او گنجانی که وکو من ناراضین و لبر هر هوکاریک بین آورندن یا بلند کن بو همو میدیاکان من لیره و لبری همو گنجانی لبجق سیکن براسی لای همو کسی رونه کردی تندرستی و بگره همو چمککانی تری ده سالات لن پاریزگای پشگیو خرا و افلیش کرا و نازم تاوانی ام پاریزگای ایم چی بیک سالان یک با تومت و با بیانوی اسلام بون اسلامی و اسلامی بون محروم کراب ولا همو خدمت گزاریک امروز جبینین له همو چمکاکانی د صلاتا له همو کارو فرمانگاکانه گندلیک یزور و نا عدالت یزور به تایبتی کردی تندروسی منو کو خومی ککم لوانی ک بابلم zararmand بو ملکرتی تندروسی بو خوم بو دایکی شم کجلده لیا بو پیشتر لو کرتا من ضررم بینی و بوی داواکارم لکردانی تاراوگا لهر کردیگ لهر شوینه که دنیا هیا داواکارم لیتان حلبجه شاری اول نبوه که پشگیو بخری حلبجه که هر پیرا پیاوی که لدوای کیمیابرانی حلبجه و ما بید احساس یکانی نخوش و زلیلی دستی او رشه که بسر ام شاره انا ینا ام روی بینین لبری اوی ورن خزمتی زور زور لم شاره بکن لبری اوی کردی تندرستی لم شاره لعاسته کی بالا و نمونیه بی ابینین لهمون روی که کردی تندرستیان لم شاره افلیش کردوه تنها دکتر باخان نیه زور نو دکترانه که ام راسی و ام حقیقته ازانن بلا ام ترس و چاو سور کردنو لیان لخوان و لمال و منال یان وای کرد وکنه ویرن حقیقت بلن و او راستیان بشار نو نتوان دنگی آزادیان لنا خلق عابه بو من دا وکارم له هم یان قبر قیامت یان بیر به خو روج دوای یان بیر به هر نه عدالت یک برانبر ام شاره کری به بی او حساب بو ام مسول او بر برسو او رخ راو هر کس یک بیت ورن راس یگان بو خلق یلا بجا اشکرا کن تکاتان لیکم اگر دکتوره باخان درو کا فرمو بر یو بری تندرسی یلا بجا ور لنا شار یلا بجا دی بیت یک به سبب به برچاوی همو خلق یلا بجا اگر دکتور باخان راس نه کردو بلگکان راس نه بو او همو اجراءات یاسایی لگلاب کن. بلام اگر راست کاو اولی بیادن بون، اما ما ای قبول کردنی لعنت خلقو. براسی ام بیادنی ایوش تاثر بودن نه چه تاثر پروژه گی خلقار. ام بیادنی بیشکنی تو. ام شتانک بکوتابی نی. دستان خوش. دستی ایوش خوش کردی دستان.